خوش ویستانم سلام علیکم گەڕان لەولاتان سکینی نەیمارم بۆ هاتیا بە فری بۆ جەماعەتی باتڵ پاسی فریە ئۆکەی بە چالنج دەتوانن سکینەکەی بکەنەوە لە پلەی دەسنا باتڵی پاس کە تەقریبەن هەر 10 دقیقە چارەگێک دەبێتن و ئەبدەیتمان لە هاتیا باشە 2000 ئاردیدا دەگرن دەسنە سەر چالنجەکان ئەوجا چالنجی ئەو شتان احتیادانە دارانم باشە چالنجی سکین و ئانە دادنم زیاتر کە یەکەم زارەوە تە جەماعەت سکینی نەیماری راقی ها بەخۆی نەیمار جی ئار ئەوەش کە لە دەستم دەرچوو ئەوەش باک پاک کێتی جەماعەت زۆر جوانە ئەوەش پیکاکسی پیکاکسەکەشی جوانە وڵا جەماعەت ئەوە شتای لە کێتی وای ئەوزەوە ئەو ستایلەی کەوە ئەوها دەکاتن خۆی دەگۆڕی دەیوی جەماعەت دەبی بە دانسی دانسە چ خۆی هەیە لەگەری لە ئیمۆتەکەی دادەگرن یەکسە ستایلەکەی دەبتە ئەوە ستایلەکەی لە لۆبین ناکات ناتانن بگۆڕن هەر لەناو گەمەکەی خۆشترە و ئاسانترە یەکسە ستایلەکە چیانت عاز دەبی هەر لەناو گەمەی دەتانی بیگۆڕن ئەتان بیکە لاعیب ئەو لاعیبەیە هەر بە خۆی ستایل احتیادی و هەم دەیتانی بیکەیە ئەو ستایل شازە ئەو جەما لێرانە بەس ئەو سۆری دەبینین باشە ئەو شین سۆرە بەس بەخۆی لە ڕاستی لا یەک دقا ئەوش دانسەکەیت جەماعەت زۆر خۆشنێ بەس باش ئەوە ئەبدەیتەشی دووگێگا و 500 مالەوەاتە دەوی بیکەن ئەوش گلایدەرەکەیتی چکاندە چارەکتەری و شتیشیانی نایلوێ دیسانە دەستم دەرچ دیسان جەماعەت ئەوش ستایلەکەیدی زۆر جوانە ئەو ستایلەگە لە جوانترە لەیدی ئەو ئێستا ئەو ڕەنگەی دەبینین ئەو زەردوشینەیە ئەو زەردوشینەیە ئەویش ئەوها بەردەست دەبی وەچی ئەو سکینەیە ئەو سۆروشینە ئەو زەردوشینە شاڵەس بینەکە چالنجەکانتان لە بۆ دادنم سەبرەکەم لێ بگرم باشە و شاڵەس بێنن دەتان بینینەوە و هەر ڕەخنە پێشنەرەکتانم لە کمنت پێمان برن و ئەسلام علیکم خواتان لەگەڵ